تەبعەن هاوسەرگیری پێشوەختە زەرەری زۆرە، چونکە ئیستا زۆر شتە بیستین ئەوانەی هاوسەرگیری بڵێن پێشوەختیان کردووە زۆری بۆتە هۆی جیابوونەوە، لەبەرئەوەی لە بنەما لەسەر بنەمایەکی ڕاست هاوسەرگیریان نەکردووە، چونکە لە تەمەنی مناڵیە بڵێن لە تەمەنی گەنج لە 18 ساڵی بۆ 25 ساڵی ئیتر لە کوڕ بێ و لە کچ. ئەوە تاوانە بە تاوان ئەزانم هەم کچ بێت و هەم کوڕیش لەو تەمەنەیا ژنی بۆ بێنی ئەوە تاوانێکی گەورەیە هەم لە خێزانەکە خۆی هەم لە کۆمەڵگاش. وەڵاهی من لێرەوە یانی داوا لەو خێزانانە ئەکەم لە کۆمەڵگاکەم کە هەرگیز ئەو شتە نەکەن یانی کچ لە تەمەنی مناڵیان نەیەن بەش و کوڕ بە تەمەنی مناڵیا بوو ژنی بۆ نەهێنن وەکو وتم ئەمە تاوانێکی گەورەیە بە حەقی ئەو مناڵە یانی بە حەقی ئەو کچ و کوڕە و بە حەقی کۆمەڵگاش یانی کۆمەڵگا بەو شێوەیە گەر بڕوا هەڵەوەشێتەوە. ئەوەی کە ئێمە وەکو ڕێکخراو ئیش ئەکەین ساڵانێکە لە مەیدانی ژنان و لەو کێشانەی کە هەیە لە ناو کۆمەڵگای هەمیشە یەکێک لە کێشەکان کە ڕووبەڕووی بووینەتەوە هاوسەرگیری ناو منداڵ یان هاوسەرگیری پێشوەختە کە ئەمەش زۆر جار لە دادگا و ئەوانە تۆمار ناکرێت لە برۆی تەمەنی بە تایبەتی ئێمە مەسەلەن لەسەر مەسەلەی ژنان و کچان ئیشەکەین تەمەنی کچەکان زۆر مناڵە کە ئەمەش با بڵێن یەکێکە لەو کێشانە یەکێکە لەو گرفتانەی کە لە دواتریشا جارێکی تر بێتە کێشە بۆ ئەوان و ئێمە ئێستا کەسانێکمانەیە تەمەنیان گەورەیە بەڵام باسی خۆیان ئەکەن کە چەندێک زەرەرمەند بوون لەوەی کە بە مناڵی دراون بە شوو، ئەمانە لە مەکتەب بێبەری ئەکرێن و مافی کۆمەڵێک مافەیە کە ئینسان ئەتوانێت بڵێ بەدەستی ئەهێنێ، بەڵام ئەم وەکو منداڵێک کە ئەدرێت بە شوو ئیتر بەرپرسیارەتیەکی وەکو دایک ئەکەوێتە سەر شان، چەندین هەن لەو کچانە کە تووشی نەخۆشیە بن لەبەرئەوەی تەمەنیان هێشتا کامڵ نییە. بەڕاستی ئەتوانین بڵێین کاریگەریمان هەبووە، بەڵام نەیکردۆتە ئەوەی کە ئەم ڕێژەیە بە دەرەجەیەک زۆر زۆر بێتە خوارەوە. لە هەموو عێراق و کوردستان ئەتوانین بڵێن ڕێژەکە زۆر زۆر لەسەرەوە. ئێمە وەکو ڕێکخراوی خەڵک بۆ گەشەپێدان لە دوو کەمپی ئاوارەکانە توێژینەوەیەک کراوە لەگەڵ وڵاتی ئەڵمانیای لەگەڵ یەکێ لە ڕێکخراوەکانی وڵاتی ئەڵمانیا کە ئێمە ئەم توێژینەوەمان کردووە. ئەمە پشتڕاست ئەکاتەوە کە ئەم کێشەیە چەندێک گەورەیە. پرۆژەیەکی ترمان کار لەسەر کرد بۆ دانی هۆشیاری بۆ کەسوکار و بۆ دایک و باوکی من ئەو منداڵانەی کە هاوسەرگیریان پێکرێت لە مەنتیقەی گەرمیان کە ئێمە زانین لەوێش ئەمە یەکێکی ترە لەو کێشانە. ئەتوانم ئیشارە بە یەک شتی تر بەم ئەویش ئەوەیە کە بڵێم لە دوای شەڕەوە و لە دوای 2014 وە بە دەرەجەی یەک جارێکی تر مەسەلەی هاوسەرگیری پێشوەخت هاتەوە ناو کۆمەڵگای کوردستان بە شێوەیەکی گشتی و ئەبینین کچەکان تەمەنیان زۆر مناڵە لە ناو کەمپەکانە ئاوارەکانی بڵێن سووریا بێت، ئاوارە کوردەکان بێ، ئاوارە ئێزیدیەکان بێ، ئاوارەکانی هەر یەکێک لە ناوچەکان بێ، توانین بڵێن بە بۆنەی باری یەکێک لەو بەهانانەی کە خێزانەکان کە ئەتوانم بڵێم بەهانەیەکی بەهانەیەکە کە زۆر بەهانەیەکی باش نییە بۆی کە تۆ دایک و باوکی کچەکەت بێی بەشوو لەبەری باری ئابووریت خراپە کە ئەمە بەڕاستی بێ کاری تری لەسەر بکرێت. چەند خاڵێک هەیە ئەکرێت یانی دەستی بۆ ببرێ بەڕای من وەکو حکومەت بێت، وەکو پەرلەمان، وەکو ئەو لایەنانەی کە دەسەڵاتدارن لە هەرێمی کوردستان، دەکرێت کار لەسەر ئەمە بکەن. بە ڕای من تا ئێستا ساحەیەکی چۆڵە کە هیچ کەسێک خۆی بە خاوەنی نازانێت کە ئەم مناڵانە لە تەمەنێکی زۆر مناڵییە هاوسەرگیریان پێ ئەکرێت. ئەوەی کە لێپێچینەوە بکرێت لەو کەسانەی کە مارە ئەکەن، لە هەر شوێنێکا یا مەسەلەن هیچ کەسێک هیچ کەسێکی ئاینی نەتوانێت مارەکردنێک بکا لەبرەی تۆ بەپێی قانونەکە قانونێکت داناوە لەم لاوە هاوسەرگیریەکە هەر ئەکرێت ئەوە یەکێکە لە ڕێگاکانی کە ئەکرێت ڕێگریەکی باش بکات لەوەی کە هیچ کچێک لەلای هیچ مەلایەک هیچ لای هیچ کەسێکی ئاینی مارە نەکرێت. بە دڵنیاییەوە یەکێکە لەو دیاردانە هاوسەرگیری پێشوەخت لە تەمەنێکی هەرزەییە یەکێکە لە دیاردەکانی کۆمەڵگای کوردی و لەسەر ئاستی ڕۆژهەڵات دەتوانین بڵێین بە یەکێک لە دیاردە زۆر مەترسیدارەکان هەژمارەکرێ. هۆکاری ئەوە ئەگەڕێتەوە بۆ ئەو کرانەوەی کە کۆمەڵگا بە خۆیەوە بینیوە. یانی بۆ ماوەیەک کۆمەڵگاکان هۆشیان هاتبۆوە کە هەستیان کردووە بەرپرسیارێتی خێزان و دروستکردنی تەنانەت مناڵیش بەرپرسیارێتێکی زۆر قورسە، بۆیە هەوڵیانەیە تاکەکان بگەنە تەمەنێکی پێگەشتن، ئەنجا ئەو بەرپرسیارێتیە هەم لە هەڵبژاردنی هاوسەرەکەیا چ ژن بێ چ پیاو بێ هەم لە هەڵگرتنی بەرپرسیارێتی خێزانەکەیا. بەڵام بەداخەوە لەگەڵ کرانەوەی کۆمەڵگاکانا، لەگەڵ هاتنی سەردەمی جیهانگیری، زیاتر شۆڕشی تەکنەلۆجی و ئینتەرنێت کە توانی ئازادیەکی ڕەها با بە نەوەکانمان لە پەیوەندی کردنا، و مەترسی کۆنتڕۆڵ نەکردنی. جۆری ئەو پەیوەندیە و شێوازی ئەو پەیوەندیە وای کرد لە باتیەوەی دا تاکەکانی دایک و باوکەکانی کۆمەڵگای کوردی بەرپرسیارێتیەکی قورستر کار لەسەر پێگەشتن و زیاتر زانیاری خۆیان بکەن. بەداخەوە گەڕانەوە بۆ ئەوەی کە لە تەمەنێکی زۆر زووەوە منداڵەکانیان بخەنە ژێر باری ئەم بەرپرسیارێتیە قورسە کە ئەویش هاوسەرگیریە کە ئەبینین یەکێک لە فاکتەرەکانی زیادبوونی ڕێژەی جیابوونەوە بریتیە لەمە چونکە دواجار هەموو سەرنجڕاکێشانێک بریتی نییە لە خۆشەویستێکی هەمیشەیی هەموو قبوڵکردنیەک یەکتری بریتی نییە لە گونجانێکی سەرتاسەری یاخود هەڵگرتنی بەرپرسیارێتی لەم تەمەنەیا کە من هێشتا نازانم من خۆم کێم و ئەمەوێ ببم بە چی لە کۆمەڵگاکەما و پلانم بۆ داهاتووم چییە چۆن ئەتوانم هاوبەشی بیروڕا و حەز و ئارەزووەکانم لەگەڵ کەسێکی ترا بکەم کە ئەو ئەویش پلانی خۆی هەیە و چۆن بگونجێین پێکەوە، چۆن خێزانەکانمان بگونجێ پێکەوە، چۆن بتوانین ئێمە کار لەسەرەوە بکەین کە نەوەکانمان کاتێک کە پرسیارمان ڕووبەڕووەکەنەوە وەڵامی پرسیارەکانمان پێ بێ بۆیان. تیۆرەکانی پسپۆڕانی دەروونزانی، پسپۆڕانی پەروەردەیی کاریان لەسەرەوە کرد کە ئێمە چۆن نەوەیەک پەروەردەکەین. زۆرینەی ئەوەی کە لە بەتایبەتی لە ڕۆژهەڵاتا باوە، ئێمە نەوەکانمان سنوور دائەنێین بۆ تێکەڵاوبوونی، بۆ جۆری مامەڵەکردنی، بۆ ئەوەی ئێمە هەتاکو ئەگاتە تەمەنی پێگەشتن ئێمە نموونە بین بۆی. ئەبینی دایکەکە لە مناڵەکەی پرسێتەوە تۆ بۆ کوێ ڕۆی، لەگەڵ کێ نانەخۆی، لەگەڵ کێ ئەچیتە دەرەوە، لە قوتابخانە لەگەڵ کێ دانیشتووی. ئەم پرسیارانە، ئەم جۆری سنووردانانە، ئەتوانین بڵێین باوترین جۆری پرۆسەی پەروەردەکردنە تاکو ئێستا لە هەرێمی کوردستانە. بەڵام تەکنەلۆجیا و هاتنی پرۆسەی تەکنەلۆجیا و تۆڕی ئینتەرنێت و ئەو تۆڕە کۆمەڵایەتیانەی کە ئەتوانێ مناڵەکانمان و نەوەکانمان ببەستێتەوە نەک تەنها بە دراوسێکان و خزمەکانمانەوە بە هەموو جیهانەوە ئەمەیە جیاوازیەکی زۆری دروست کردووە، ئەمەیە شڵەژانێکی زۆری دروست کردووە بۆ دایک و باوکەکان کە نازانن چۆن بە مناڵەکانیان بڵێن ئێوە ئەم پەیوەندیە دروست مەکەن یاخود ئایا ئەوەی پەیوەندی ئایا دایکێک کە ئێستا کوڕەکەی ئەتوانێ 5000 هاوڕێ هەبێ لە فەیسبووکە یان لە ئینستاگرامە ئایا ئەتوانێ بزانێ هەمویان کێن مناڵی کێن چۆن بیرەکەن و چۆن ڕەفتارەکەن ناتوانێ هەر لێشی نازانێ ئەمە شڵەژانەکەی دروست کردووە. پرۆسەی پەروەردەکردن و بەرپرسیارێتیەکە لەسەر دایک و باوکە بە پلەی یەکەم، چونکە تاکو ئێستا خێزانەکان پەروەردکاری مناڵەکانن، تاکو ئێستا متمانەیان نەیاوە بە دەزگاکانی پەروەردە، بەڵام ئەگەر بێت و لە من بپرسی من پێتەڵێم ئەو کەلێنانەی کە لە پەروەردەی نەوەکانمانە هەن قوتابخانەکان و دەزگا پەروەردەیەکان ئەتوانن پڕیکەنەوە ئەگەر بەرپرسیارێتیەکە هەڵگرن، بەڵام بەداخەوە تاکو ئێستا ئەو متمانەیەش نەدراوە. ئەوانیش بەرپرسیارێتەکەیان هەڵنەگرتووە. دواجار ئەگەر بێت و تۆ تێگەشتبی زۆر لە گەنجەکان کاتێ ئەیانەوێ هاوسەرگیری پێشوەختە بکەن بە ئارەزووی خۆیان کەسێکی بینیوە ئەنجا کوڕە یا کچە ئەڵێ ئەمە خۆشەویستی ژیانمە. تۆ لە تەمەنێکا کە هێشتا بنەماکانی کەسێتی خۆت جێگیر نەبووە، هێشتا خۆتت نەناسیوە، هێشتا جۆری کۆنترۆڵکردن و تێگەشتن لە حەز و ئارەزووەکانت کامڵ نەبووە، بە دڵنیاییەوە بڕیارەکانت تەندروست نییە.